جەژن ناکەم چونکە دڵم پڕ خەمە و بەجێیان هێشتووم. سەیرە مردن مێهرەبانترە لە دەردی دووری. هەندێ کات نە گریان ئارامم ئەکاتەوە و نە هەناسەیەکی قووڵ، نە پەرداخێک ئاوی سارد، نە هاوارکردن دادم نادات. هەندێ کات ئەبێ بە تەنها لە سوچێک دانیشم و خەم بخۆم. من لای تۆ چاوەڕوانی هاتنی ڕۆژانی باشتر بووم، بەڵام نەمزانی بۆچی دوێنێکان باشتر بوون لە ئەمڕۆکان. لەگەڵ تۆ بە ڕۆژانێک گەیشتم کە ئیتر چەند شەممەکان گرنگ نین. مرۆڤەکان، ڕۆژگارەکان، هەموو شتەکان بۆ من لە هەینییەک زیاتر نین. دڵتەنگ بووم. بەڵێ، زۆریش دڵتەنگ بووم. نازانم، لەوانەیە بۆ تۆ، لەوانەیە بۆ ئەو ڕۆژانەی کە لەگەڵ تۆ تێپەڕی. کاتێک کە وتیان وا جەژن هات، زۆر سەیر دڵم تەنگ بوو. نیگەران، چاوەڕوان، تەنها، شەکەت، هەموو خەمەکانی دونیا منم. هەموو شتەکان هاتە ڕێم. ژیان، پێکەوە بوون، خۆشویستن، دابڕان. بەڵێ، جەژن ناکەم.